میوان عزیزەکان بەخێر هاتن. من بە حاڵی خۆم زۆر خۆشحاڵم کە کۆمەڵێک گەنج دەمەنی جیاواز دەستیان کردووە بە خوێنە لە پەیمانگایەک. ئەگەر هەر هیچ نەبێ ڕۆژی 2 وشە 3 وشە ئینگلیزیش فێربین لە وڵاتێکی غەریبی وەکو بەریتانیا بۆ ئێمە زۆر زۆرە ئەگەیەنێ. لەبەرەوە دەستخۆشیتان لێ ئەەکەم ئەی ئافرم بەردەوام بن. خوێندن دەرگایە بۆ هەموو ژیان. ئەڵێ بێنە پێشەوەی خۆگوێتان لێ. جارێکی تر بەخێر بێت ماشەڵڵا زۆر جوانە جلی کوردیتان لەبەر کردەوە. من بەڕاستی نەمزانی ئاهەنگواگەێنام جلی کوردیم لەبەرە کرد بۆ ئەم جارە بێتەوە ئینشاڵڵا. ئاهەنگەکەی ئەمڕۆمان تەبەن با پێشەوەی کە دەست بکەین بە بەرنامەکە دەستخۆشی لە شنەخام بکەین، دەستەکانت خۆش بێ، کارێکی جوانەکەی، دەستخۆشی لێکەین. ئەمڕۆ ئاهەنگەکە بە میوزیکشەنی ناسراو کاک دەشتی ستار و کاکە نیازی سەنتور دەڕازێنینەوە و بە دوو دەنگی جیاوازی خۆش کاکە بلە میرۆ میرە کاکە بلە میرە و فەرمان مەحموود. دەستەکەین بە کاکە فەرمان بڕگەیەک پێشکەشەکە. دوای ئەوە نان خواردن وابزانم لە دوای کاتژمێریەکەەوە دەست پێکە. ئەنجا دوایی کاکە بلەیەتە سەر ستێج. کاکە فەرمان بفەرمۆ چەقڵێکی بۆ لێ. زمانی بوو ئەهاتێ لام هەنگاوێک دەکرد بە دوان بەخراتنی کاکە فریادی خۆشەویستەکەین لەگەڵ هاوڕەکانی بەخێر بێت سەر و سەرچاو. هەروە کاکەنە بیلالی خۆشەویست زمانی بوو ئەهاتێ لام هەنگاوێک دەکرد بە دوان بەڵام ئێستا بە هەنگاوێ ڕایە ماڵی یادگارێکە بەرزەفڕی لە ئاسمانیس دیارە خۆت پەسیمانی بەرزەفڕی لە ئاسمانیس دیارە خۆت پەسیمانی بۆی ئێستا بەدوامێڵی هەتا هەواڵم بزانی پێشکەشە بە شنەخانی بەڕێز و خۆشەویست و دادا ژیان. پەشیمانی دادت نادا پەشیمانی دادت نادا بۆ خۆ دەربازکردن سەرمەزاری ڕێگای من بی تاکو ڕۆزی مردنت تۆ ئەسێرەی ئاسمانی تۆ ئەسێرەی ئاسمانی دەستی خۆزگەمە نەتگاتێ لە تابوتی مەرگانی هەنای دڵمە نەتگاتێ ئای ئای باڵندەکان لە سەقەی باڵەدەن باڵندەکان لە سەقەی باڵەدەن سراگان خامۆز ئەسوودن کەمان سەزەن
نغمەی غام ئازنی و سکاوایان لە سەفەری تۆ دەکەن کەمان زەزەن نغمەی غام ئازنی و سکایان لە سەفەری تۆ دەکەن دەست خۆش مامۆستا دەست خۆش چاوەڕوانی چاوی خێستە سەریەک چاوەڕوانی چاوی خێستە سەریەک ساهارەک بەی سەفەری لێکەنا بولبولا تەرکی ئاوازەکە سکاوایان لە سەفەری تۆ دەکەن بولبولا تەرکی ئاوازەکە سکاوایان لە سەفەری تۆ دەکەن بەدوای بەختی وی خۆمدا و گەڕی دەبوو نابینمەوە بوومە دەروێشی مەینەت و بوومە دەروێشی مەینەت و ئەبێ هەر شەوە و لە مەیخانەیەکی ئەم شارەداوە خۆ ببینمەوە دەردم وێنەی وێنەی دەردەدارانە ئەروەی زارازیان دیدام زاراو نەدەردم وێنەی وێنەی دەردەدارانە ئەروەی زارازیان دیدام زاراو هەر شوێنێ دەڕۆم بەخوا دایمە خەمباوەرە ئەروەی زارازیان دیدام زاراو بڕوایارم بێبی بەولەم زەولارە سوبح و ئێوارە فریاد بۆ تۆ ئەوها تۆپ بژی مامۆستا دەستی یەڵا شەموون فرسەتێنی خوێنەکەم بگرە بیبە بۆ فاحز ئەیوە زارازویان دیدام زاراو خوێنەکەم بگرە بیبە بۆ فاحز ئەیوە زارازویان دیدام زاراو ناوی تۆی تایە وەڵڵا بەتەن هاتووە و بەس ئەیوە زارازویان دیدام زاراو بڕوایارم بێدی بەولەم زەولارە سوبح و ئێوارە ماچ قرزۆ خۆشەویستان ئەچینە گۆرانی هەڵپەرشێ هیوادارین هەڵپەرکێکی جوان مامۆستا بکەن ئەگەر بۆ تەعزیاتم خەی ناکات هەستە فریا لە شوێی سەرگەردان غادي خالة نجات خالي سلمي علي يا خونا بيبصاوا يا خونا بيبصاوا بو بينيني نازك ما سبب بريقاوا سبب بريقاوا قرباني او خاك بقلي وقتوي هناوا وقتوي للسرسياوا سرو خانو سرو أجب ما هيلو مرو سرو خانو سرو أجب ما هيلو مرو أو ساكان ملا خصوص بميواني تو تصدق
هو أي ورادي ما دري دروان بني قاوا دروان بني قاوا صعروه الرابان باس دويلي الإسلاوا باس دويلي الإسراوا بلين بيل الري أشق سرداني ملبيناوا سرداني ملبيناوا شرو خانو شرو طيب يلا ومرو أوساطان ملخو صندب بميواني تو أصدق مني ونسيدو ها سفريات علي بدال شناتي اگر ماتي بوشياتي اي من دمزاني بو من نابي من دمزاني بو من نابي اي زوجة هيستي برساو ماما شيلانا ساي سوانا شيلانا ساي سوانا ديوانا نبو بومبا ديوانا ديوانا نبو ساموس بومبا ديوانا خود بيادي سليمانية ها داري بن خالد اي كسي زريدي برهداوي ببن جيشا لتراوي اي لسر زار مايا هردمراوي لسر زار مايا لزيوا دس بقرن الريوا البرن لزيوا دس بقرن الريوا واتنام بيخوسا البركي كيلايوا واتنام بيخوسا البركي كيلايوا داي داي سفريات بايدا بايدا توبي هالبرن خيراكن جاز ما وندي صاسكن هالبرن خيراكن جاز ما وندي صاسكن بخندو خوشي خوتان او هالبركي يقر بخندو خوشي خوتان هالبر اي هالبرن نريوا دز بقرن لزيوا هالبرن نريوا دز بقرن لزيوا واتنم بيخوصا هالبركي كيلايوا ليدا سرچو بيالا بخود جاركتير بخيراتي او ميوانا خوش سناكين بخير بن سرسر سرساوش داوكاري هالبر بوسي كردناتون الله الله ما صلان يا لشيود والله الله الله ما صلان يا لشيود والله بس كوبيت ياري من يا وصلين ان شاء الله بس كوبيت ياري من فرياد بلي ان شاء الله
بوتو لحسرتام هذاكي أبي وامم بوتو لحسرتام من تصاور رواني الرقدة بدها جوابم اردم لتصاور رواني الله الله ما صلى الله يا لشيا ود والله الله الله ما صلى الله يا لشيا وي والله بسكو بيد ياريم شمس بلي إن شاء الله بسكو بيد ياريم يا وهبلي إن شاء الله خوش شمس نادرة إن شاء الله حفلة خوش تكي أفر ما بصاد الشيء جد رواني دورب بدا جوابم مردم لصام رواني مردم وطام جوابم لدوري بالاي برزي دايم امن دنام لدوري بالاي برزي دايم اروي عزيز بهارة غلجان بهارة عزيز بهارة غلجان بهارة خومنيش غريب فرياد وقتو لو شارة خومنيش غريب والله وقتو لو شارة مبارك بيه القيم وشين مبارك بيه القيم وشين بعلي وتاني يا برخا غدنا وبين غدنا وبين عزيز بهارة عزيز بهارة رجيان بهارة عزيز بهارة رجيان بهارة صوصا قلالة ليلة لا دور ديارة صوصا قلالة يلا بايدة شوبي شوف يلا بشار او سر شوبيي بدسيتو او سر شوبيي بابا بدسيتو زمان خوش فرياد بابونيتو زمان خوش شامس اي شوخي بيماشكن قولي بشنارو بكويت اي شوخي بيماشكن قولي بشنارو بكويت واو فاي خوش ويستي وشرتو وعدو بالي واو فاي خوش ويستي قلن وعدو بالي أفر زيد عشقي توب بشاري نصاري شاندلاري عشقي توب بشاري نصاري شاندلاري كسيدا براسكو مكوشا بآثاري أوصلني توي لمن كري بربت سريا بباري وأسوي خاكي جيدو نوالا بويلا شاري بردل جي خوزنگين برور بيو عايشة دي بيماشكن قلي بشنارو بكويت واو فاي خوشة ويستي وشرتو وعدو بابو واو فاي خوشة ويستي قلن توا وعدو بابو يلا شموز لشوي احلى اللوي بيوفايا خوش به لەگەڵ
لەگەڵ کاکەش ئەزانین تۆ خەون بەوە دەبینی باواتەکانت بکەیت ئەزانین ئارەزوتە کار بکەیت لەو بوارەی کە خۆت دەتەوێت ئەزانین دەمێکە لە خوێندندا بڕاوی هیواد بەگەڕانەوە بۆ خوێندن نەماوە بەڵام لەگەڵ ئێمە خەونەکانت دەبن بەڕاستی ئێمە مژدە دەدەینە کوردانی دانیشتووی بەریتانیا کە دەتوانن جارێکی تر دەرفەتی خوێندن بەدەست بهێن و ببنە خاوەن بڕوانامەی دیپلۆمی نێودەوڵەتی کە لە هەموو ئەوروپا و عێراق و کوردستان باوەڕکراوە شتێکی ناوازەیە لەگەڵ ئەوەشدا ئێمە پاڵپشتی تەواوی فەرخوازان دەکەین و حکوومەتی بەریتانیا تەواوی خەرجی خوێندن و هاتوچۆ بەبڕی 13 تا 16 هزار پاوەند دابین دەکات تاوەکو بتوانیت خوێندنێکی ئاسبەرز و ئاسانکاری تەواو بەدەست بهێنیت و ئامانجە پەروەردەیەکانت بەدی بێنیت ئێمە ئامانجمانە کە کەشێکی خۆش بۆ فێرخوازان دابین بکەین بە ئەنجامدانی چەندین چالاشی کوردەواری ڕۆژانە و مانگانە ئەم دەرفەتە لە دەستخۆت مەدە ئێمە هاوکارتان دەبین دەتوانن پەیوەندی بکەن بە ڕاوێژکاری پەروەردەی شارەزا بۆ بەخشینی زانیاری زیاتر پەیوەندی بکەن بەم ژمارە تەلەفۆنە یاخود بەم ئیمێڵە